هەموو لایەکتان بەخێر بێن. ئێوەش بەخێر بێن. ساڵتان لێ بێ و ئەم کاتەتان باش. من چیا مەجید لە بەرنامەیەکی نوێی 360 جارێکی تر لەگەڵتان دەبین. دەپرسین لە هۆڵەکانی لەشجوانی لە هەرێمی کوردستان چی دەگوزەرێت؟ گەنجان لە هۆڵەکانی لەشجوانی چی بەکار دەهێنن؟ هەڵبەتە لێرە لە ستۆدیۆ کۆمەڵێک دەرمانمان هێناوە. جگە لەم دەرمانانە باس لە بەکارهێنانی دەرزی، باس لە بەکارهێنانی هۆرمۆن، باس لە بەکارهێنانی تەواوکەری خۆراکی دەکرێت کە هەندێکیان لە ڕووی quality control ەوە ڕێگە پێدراو نین و مەرجە تەندروستیەکان تیایاندا بەدی ناکرێ. ئێمە دەپرسین لەم بەرنامەیەدا تا چەند گرنگە گەنجان چۆن و بە چ شێوازێک ئەم دەرمانانە بەکاربهێنن و لە کوێدا نابێت دەرزی و تەواوکەری خۆراکی یاخود هۆرمۆنی دیکە بەکاربهێنرێ. میوانەکانم لێرە کە لەگەڵم ئامادەن دەمەوێت بیانناسێنم ئەوانیش پزیشکی پسپۆر دکتۆر ڕەنج ڕەفیق پسپۆری پێکانە وەرزشیەکانە و هەروەها خاتوو سەنا ساڵح ڕاهێنەری لەشجوانیە و هەروەها مامۆستا زرنگ سالار ڕاهێنەری لەشجوانی و پسپۆری تەواوکەری خۆراکیە. من بەخێراتنی ئێوەکەم سوپاس بۆ ئامادەبوونتان. مامۆستا زرنگ دەمەوێت جەنابتان ئەرک بکێشن بێنە ئێرە. ئەگەر عەزێت نەبێت پێمان بڵێیت ئەم شتانەی کە لێرە لە ستۆدیۆ لە لامانە چییە و ئەمە پێم وابێ بەشێکی زۆریان پرۆتینە دەرمانیشی تێدایە ئەمانە چین بۆمان باس کە. باش سەرەتا بە ناوی خوای گەورە تەواوکەری خۆراکی ناوی خۆی بە خۆیەتی بە ئینگلیزی supplement ی پێوترێ supplement واتە پاڵپشت پاڵپشتی چیمان بۆ کا پاڵپشتی خواردنمان بۆ کا باشە. ئەم بابەتانە چیا خان دەرمان نین ئەمانە تەواوکەری خۆراکن ئەمانە مەجموعەیە مەوادن دوو ئیشی سەرەکیمان بۆ کەن، نیەتی سەرەکی لە بەکارهێنانی تاوکەرەکان دوو فەرعە، لقی ئەلف و بامان هەیە. لقی ئەلفیان، بەکارهێنانی ئەم تاوکەرانە بۆ پڕکردنەوەی کەموکورتی سیستمی خواردنی یاریزانە. واتە هەر یاریزانێک مەنهەجێکی خواردنی هەیە، ئەگەر لە ئەو مەنهەجی خواردنی کەموکورتی بۆ دروست بێ، ئێمە بەم تاوکەرانە، بەم هاندەرانە، بەم پاڵپشتانە بۆی پڕەکەینەوە. باشە ئەم تەواوکەرانە چیان تیایە؟ بۆ نمونە جیاوازی ئەمە لەگەڵ ئەمە لەگەڵ ئەوە لەگەڵ ئەوە چیە؟ ئێستا ڕوونیەکەینەوە. لقی ئەلف و باکەمان باس کرد وتمان سەرەتا لقی ئەلف ئەمانە کەموکورتی سیستمی خواردن پڕەکەنەوە، لقی با یاریزان ئەگەر بیەوێ ئاستی خۆی بەرەو پێشەوە بەرێ لە خواردنا ئەوەی کە مەبەستیەتی دەستی ناکەوێ ناچارت پەنا بۆ تەواوکەرەکانە بە. بەرەو پێشبردنی ئاست مەبەستت لەوە چیە یانی دروست کردنی ماسولکەیە یانی دروست کردنی هێز و یانی power ی زیاترە بۆ کەسە یان چی؟ بەڵێ ئێستا لەم میوانە بەڕێزانە یاریزانی تیایە کە لە پاڵاوێتەکانە بەشداری کردووە. باشە. لە سیستمی خواردنەکە ئێمە بە measurement بە قیاسات پڕۆتین و کاربۆهیدرات و کالۆریان ینێ. ئەمە خواردنی ئاسایی ڕۆژانەکەی خوا. بەڵێ بەڵام لە سەروو ئەوە یاریزانەکە پێویستی بەوەیە بڕێکی زیادە لە پڕۆتین و کاربۆهیدرات و ڤایتامینەکان و مەعادینەکان وەربگرێ بۆ ئەوەی توانای لاشەیی چ لە ڕووی ڕاهێنان کردن چ لە ڕووی گەورەکردنی bulk واتە تۆپەڵی ماسولکەکەی ئا لەم حاڵەتەیا یاریزان پەنا بۆ بەکارهێنانی تەواوکەرەکانە بە ئەم تەواوکەرانە بە کۆی گشتی ناوی خۆیان بە خۆیانەوەیە ئەمانە مەوادی هۆرمۆنی نین سترۆید نین هاندەری تیا نییە ئەمانە سەرچاوەی زۆربەیان لە شیرەوە وەرەگیرێ بۆ نموونە iso ئەمەیان casein ە، ئەوان whey protein ە، ئەوان amino acid ە، ئەمەیان کۆلاجینە، ئەمەیان سپێنەی هێلکەیە، سەرجەمی ئەمانە تەواوکەری خۆراکن. چیا خان هەر بۆ ئەوی کە شتەکە زۆر بچێتە مێشکی خەڵکەوە لە ماڵی جەنابیشتا تەواوکەری خۆراکی تیایە. هەموو ئەوانەی کەسێ گوێ لە ئێمە ئەگرن تەواوکەری خۆراک لە ماڵیانا هەیە. من نموونەیەکی بچووکت دەیەمێ، شیرینی دۆ، شیری وشک لە ماڵی هەموومانا هەیە یان نا؟ شیرینی دۆ تەواوکەری خۆراکە. زۆربەی خەڵکی وڵاتی ئێمە omega three بەکارئەیەنێ، تەواوکەری خۆراکە. زۆربەی ئەو خەڵکانەی کە بەش با تووشی حاڵەتێکی تەندروستی ناجێگیرە بن، دکتۆرە بەڕێزەکان هەنێ تەواوکەری خۆراکیان بۆ نووسیە وەریەگرێ کەس ئەمانە نابینێ. بەڵام زۆرترینی zoom ەکە لەسەر ئەم تەواوکەرانەیە. بۆچی zoom ەکە لەسەر ئەم بابەتە؟ یانی من ئەمەوێ تیشک بخەمە سەر ئەم بابەتانە. بۆ نموونە هەندێک لەم پرۆتینانەی کە جەنابت باسی لێ کرد، لەم تەواوکەرانەی کە خەڵک بەکاری ئەهێنن، تەواوکەرە خۆراکیانە، باس لە بوونی هەندێک مەوادی زیایە ئەکرێت لە نێوان پرۆتینانە و لە نێوان مادانەیە کە ڕەنگە زیانی بۆ تەندروستی هەبێ. دواجار من ئەمەوێ بزانم ئەمانە بە quality control ا تێپەڕیون چۆن دێنە هەرێمی کوردستانەوە؟ باش قسەکانی جەنابت هەمووی تەواوە. بەڵێ هەنێک لەم مەوادانە مەشاکیل و کێشەی تەندروستی دروست دەکا، هەنیکشیان کێشەی تەندروستیمان بۆ حل دەکا. با وای دابنێین بە quality control کۆمپانیایەکی موعتەبەر ناوی کەس ناهێنین مەوادێک داغڵی وڵاتی ئێمە ئەکا. باشە. ئۆتۆماتیکییەن یەکەم شت KMC بۆ دەرەهێنرێ. KMC ئەو مەعامەلاتە ڕەسمیەیە کە ئەم مەوادە بە پێی قائیمەیەک تەسلیمی شوێنە بەرپرسیارەکان ئەکرێ وەکو quality control وەزارەتی تەندروستی لەگەڵ نوقاتە حدودیەکان دوای ئەوەی کە sample ی هەموو ئەم مەوادانە فەحسی بۆ کرا لە quality control okay وەرگرت. ڕوخسە واتە ڕێپێدانی پێ ئێن کە بێتە ناو هەرێمی کوردستانەوە لە هەموو پارێزگاکان ئەبێت ئەو کەسەی کە ئەمە ئەگوازێتەوە بە کۆنتێنەرێک کە بە ڕادی پێ ئەڵێن ئەیبات بۆ شوێنەکان لە سەیتەرەکان دکتۆرە بەرێزەکان کە دانیشتوون ئەڵێ کاکە تو ئەمەت پێ کوا کە EMC یەکەی کوا ڕێپێدراوەکەی حکومەتی هەرێم item بە item فەحسی بۆ کراوە لە quality control دەرچووە کە ئەم مەوادانە سەلامەتن. باشە من ئەمەوێ پرسیارێ لە دکتۆر بکەم لێرەیا دکتۆر یانی جەنابتان خۆتان پسپۆرەکەتان یانی پێکانە وەرزشیەکانە و ڕەنگە ڕۆژانە چەندین یاریزانیش ڕوو لە ئێوە بکەن بۆ ئەو مەبەستە لەم مەوادانە هاتۆتە ناو هەرێمی کوردستان غەیری ئەوەی کە کاک زرنگ ئاماژەی پێکرد شتی تری تیا بێ کە زیانی بۆ تەندروستی هەبێ ڕەنگە لە ماوەیەکی کورتە عەزەڵاتەکانی گەورە بکات یا بۆ نمونە هێزی زیاتری پێ ببەخشێ بۆ فەترەیەکی دیاریکراو. بەو شێوازەی کە جەنابت باسی ئەکەی نەخێر، بەڵام بەڵێ هەیە هەر لە بە ناڕێپێدراوی دێتە ژوورێ ئێمە بتێنەتێ ئێمە بۆ بڵێین بڵێین لەسەر حدوودین بە وڵاتی ئێرانەوە دەرمان بە ڕەبتمان هەیە. قاچاخیە چ جای ئەوە. بەڵێ ڕەبتمان بە ئێرانەوە هەیە باشە. زائیدەن ڕەبتمان بە تورکیاوە هەیە بەڵێ دێت بتێنەتێ یاخود جاری وا هەیە quality control ەکە بەداخەوە داوای لێبوردن ئەکەم مامۆستا ئاگادارم کە دەستی خۆش بێت جوان ڕوونی کردەوە بەڵام جاری وایە quality control ەکە لە هەنێ خاڵی حدوودیەوە ڕێگەی شتی تر دەن. ڕێگەی شتی تر دەن. کەواتە ئەشێت ئەم ماددانە یاخود ئەم تەواوکەرە خۆراکیانە هەندێک مادەی تیا بێ کە زیانی بۆ تەندروستی هەبێ. ئەو زیانانە چین بەڵێ بەڵام ئەمە ئاگادار بە چیا خان ئەمە تەنها لە وڵاتی عەفو ئەمە تەنها لە وڵاتی ئێمە نییە ئەم شتە. بۆ نموونە حاڵەت هەبووە پرۆتینیان بەکارهێناوە ئەمە من خەڵک ناترسێنم پرۆتین خۆی تەواوکەرە شتێکی تەندروستە بگرە لە شیر لەوانەیە باشتر بێ لە هەنێ حاڵەتە شیری نیدۆ و ئەمانەی کە هەیە کە ئەوان quality ەکەیان بەڵێ کە quality ەکەیان دیاریکراو نییە ئەسڵەن لە سجاو دروست دەکرێت سجاو سجگای پێوترانە شوێنی تر یا سججاوی پێڵێن کە زەرداوی ماستەکەیە یان خەستێکەنەوە و دوایی هەنێ شتی تری تێکەن کالیسیۆم و مەجموعە شتی تری تێکەن باشە ئەمە چاکە مەخۆم بۆ نەخۆشیان نووسم بۆ حتا بۆ نەخۆشیان نووسین بۆ نەخۆش باشە EAA مان نووسیوە بۆ نەخۆشێک کە نەخۆشی ماسولکە پوکانەوە هەیە ئەینووسین بەڵام لە وڵاتانی تریش هەیە بۆنمونە باسی quality control ەکەم نیوزیلەندا quality control ی هەیە باشە 14 حاڵەتە بۆ کە جگەریان وەستاوە کە پرۆتینیان بەکارهێناوە خەتای جاری وایە مەسنەعەکەیە خەتای ئەسڵەن باشە مەوادەکان نێکەتیەتی بۆنمونە هەنێ مەوادی تێکەڵ کردووە کە بە وای زانیەوە کە بەکەڵک یە نەخێر 14 کەس هەیە لە عالەما ڕاپۆرت کراوە جگەری وەستاوە بەهۆی نۆعێکی تایبەت کە quality ەکەی وەسەتە بڵێین. باشە دەست خۆش مامۆستا زرنگ ئەتوانن دابنیشن من ئەمەوێ بانگی خاتوو سەنا بکەم خاتوو سەنا گەر بێیتە ئێرە ئەرک کێشی کچانیش ئێستا ئەمانە بەکارێن؟ خاتوو چیا بەڵێ ئێستا کچانیش دەستیان کردوە بە بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان بەڵام خۆی عادەتەن لە ناو ئافرەتا بە نسبەیەکی کەمتر بەکارێت تاوەکو پیاو چونکە پیاوان عادەتەن زۆربەیان بۆ ماسولکە یاریەکەن بەڵام لە ناو ئافرەتانە زیاتر بۆ داگرتنی کێش تەواوکەر بەکارئەهێنن زیاتر L-carnitine زیاتر CLA ئەوانەی کە وزە بەخشن مەسەلە وەکو pre-workout ەکان زۆر بە کەمی بەکارێ لەبەر ئێمە ئافرەتمان زۆر کەمە کە بەشداری پاڵەوانێتی بکە لەبەرەوەی پرۆتینیش بەکارێت ناتوانم بڵم بەکار نایە بەڵام بە نسبەیەکی زۆر کەمتر لە پیاوان. باشە کچمان هەیە بیەوێ کێشی زیاد بکات یان حەز بکات ماسولکەی هەبێ؟ بەڵێ کچمان زۆر هەیە. ئەوانیش یانی پەنا ئەبەن بۆ بەکارهێنانی ئەمانە؟ بەڵێ خۆی زۆر ئافرەت هەیە ڕووکاتە قاکانەوە ئەڵێ ئەمەوێت پرۆتین بەکاربێنم یەکسەر من ئەڵێم نا جارێ سەبر بگرە مانگێ دوو مانگ لەبەر عادەتەن خۆی پرۆتین ڕاستە وەکو مامۆستا باسی کرد دکتۆر باسی کرد سوودی هەیە بەڵام ئێمە لە وڵاتی ئێمەیە ینی quality control ەکەی بەو ڕادەیە نییە کە بڵێ هەموو تەواوکەرەکان زەمانەتی لەگەڵە ئێمە ینی پرۆتین هەبووە ینی هۆرمۆنی ئاژەڵی تێکەڵکراو لەگەڵ ڕێزم باشە کەم کاریگەری زۆر لەسەر کۆئەندامی زاوزێی ئافرەت دائەنێ زۆر لەسەر لایەنی جنسی ئافرەت دائەنێ لایەنی تێکدانی سوڕی مانگانە دائەنێ بۆیە عادەتەن ئامۆژگاری ئافرەتیش ئەکەم کە ئەگەر هاتوو بەکاریان هێنا باشترین شێوازی پڕۆتین بەکاربێنن دانەنیشێ بڵێ ئەمە هەرزانترە با من ئەمە بەکاربێنم ئەمە گرانترە باشترینە. بەڵێ. کەواتە جۆرەکەش پێویستە ڕەچاو بکرێ. بێگومان. چۆنێتی بەکارهێنانی چۆنە یانی چونکە مامۆستا زرنگ ئاماژەی بە خاڵێک کرد وتی پێویستە کە بە پێی یانی بە پێی بڕ و کاتەکە و چۆنێتی بەکارهێنانەکەش یانی ئەمانە هەمووی ڕەچاو بکرێت. بۆ ئافرەتان چۆن بەڵێ بۆ بەکارئەهێنرێ؟ ئافرەتانیش وەکو پیاوان بە پێی کێشی لەشی خۆی پڕۆتینی بۆ بەکارێ مەسەلەن کەسێکمان هەیە بۆ سەرخستنی کێش یاری ئەکات ئەیەوێ پڕۆتین بەکار بێنێ خواردنەکەی وەکو پێویست نیە ناتوانێ بڕی پڕۆتینی لەشی دابین بکات لەگەڵ کاربۆهیدرێتەکە ئێمە چیەکەین مەسەلەن کابرا 70 کیلۆیە خاتونەکە 70 بۆ 80 کیلۆیە بەپێی لەشی خۆی یانی زەڕبی ئەکەین بڕێکی بۆ دائەنین عادەتە خۆی لە ڕۆژەکا دوو جار بەکاربێ پڕۆتین باشترە دوو scoop بەکاربێ لە ڕۆژەکە عادەتەن. باشە سپاست دەکەم فەرموو دانیشن. کاک دکتۆر با بێینە سەر ئەسڵی بابەتەکە کە بەکارهێنانی ئەم جۆرە لە supplement و با بڵێین دەرزی هۆرمۆنە کە ئەمە شتێکی جیاوازە لەگەڵ ئەو هۆرمۆنانەی پێم وابێ ستیرۆیدە کە بەکاریێنن زیاتر. پێمان بڵێ ئەم هۆرمۆنانە چین و ئەم دەرزیانە چین و چییەکەن لە جەستە؟ هەم لە ڕووە تەندروستیەکەیەوە کە ئێوە کەی بەکاریێنن و زیانەکانیشی. بسم اللە الرحمن الرحیم زۆر سوپاس بۆ کەناڵی ئاڕتی نەتانێش دەرفەتتان نایەم دەستان خۆش بێ بۆ ئەم بابەتە گرنگە. تەبعەن هۆڕمۆن بە گشتی کە بەکار دێ لە وەرزشا جۆری هۆڕمۆن زۆر هەیە. هۆڕمۆن پێناسەیەکی کورتی بکەین هۆڕمۆن هەنێ مادەن کە لەش لە هەنێ پێکهاتەی جیاواز دروستی ئەکا بۆ نمونە لە cholesterol ester و یاخود نەخێر لە هەنێ amino acid یاخود نەخێر لە fatty acid دروستی ئەکا کە چەند شێوازێک دروستی ئەکا بڵین شەشپاڵوی چەند شەشپاڵوێک لە یەکەیە بۆ نمونە و هەر یەکە و جیاوازترە لەوەی تریان و هەر یەکە و ئیشێک و تایبەتمەندێکی خۆی ئەبەخشێ بە کەسەکە بۆ نمونە هۆرمۆنی غودەی دەرەقیمان هەیە کە T3 و T4 کە چی ئەکەن کە وزە زیاکەن لە ئینسانە و گواستنەوەی وزە مەسولن لەوە. هۆرمۆنی نێرینەمان هەیە کە پێوترێ تێسۆستیرۆن باشە کە مەسولە لە یاخود بەرپرسە لە چی لە دەنگڕکردن لە پیاوە دروستبوونی سیفاتی نێرینە لە پیاوە وەکو مووی دەموچاو و لەگەڵ هەنێ شتی تریش و لەگەڵ نەزۆکی یاخود بڵێن زاوزێکردن بڵێ باشە. ئەمە هۆرمۆنەکانە بە گشتی بەڵام هۆرمۆن زۆر هەیە لەشا کە بەکاریش دێ بەعام لە عالەمە لە وەرزشەکانی غەیری ئەوانەی کە قورسایی تایە مەمنوعە هەر کەسێکیش بگیرێ تەبعەن فەحسی دەوری ئەکرێ شتێکمان هەیە پێوترێ WADA مونەزەمەیەکە ڕێکخراوێکە کە یەت فەحسی دەوریەکە هەم بۆ خوێن هەم بۆ میز سێرەکە ئایا ئەم یاریزانانەی کە بۆ نمونە سێرەکە لە پڕێکا بوو بە پاڵەوان فەحسی میزەکەیەکە بزانێ هیچ چینی تایە ئەم شتە مادی تایە بۆ نمونە لە تێستۆستیرۆنە لە شتی ترە کە لە میزا دەرەچێ یاخود نا لە خوێنا کە وەکو بۆ نمونە هۆرمۆنی باشە ئەگەر ئەو بۆ نمونە ساڵێک بەر لەوە ئەو هۆرمۆن و دەرزیانەی بەکارهێنابێ؟ دەستکاریکردنی هەیە تەبعەن دەستکاریکردنی هەیە پێوترێ mask mask هەنێ دەرزی بەکاردێ وەکو دەرزی میز یاخود نەخێر هەنێ دەرمەوادی تر بەکاردێ کە ماسکێکە دایپۆشێ کە دەرناکەوێ بەس لەگەڵ ئەوەشا ئێمە لە WADA تەبعەن من تا ئیسە member ێکی یاخود کەسێکی active نیم لەو ڕێکخراوە بەڵام هەوڵم ماوە کە بەشداریکم لەگەڵیانە تاکو 8 ساڵ بۆ 12 ساڵ فەحسەکان ئەکرێتە ناو freezer ەوە باشە بۆی ئەگەر تاقی کردنەوەی تازە دەرچێ دوایی فەحسی کەنەوە یانی بۆنمونە. ئەتە گەر گومان لە نەتائیجی کەسێک بکرێ. بۆنمونە ئارمسترۆنگ دوای چەند ساڵێ بە تایبەتی دوای حەوەش ساڵە ئینجا ئارمسترۆنگ کە یەکێک بوو لە پاسکی سوارەکانی عالەم فەحسەکەی دوای چەند ساڵێ شکیان لێ کرد و خستیانە مەحکەمەوە و هەر چوار نازناوەکەی لێ سەندایەوە. باشە دکتۆر هۆرمۆنی ستیرۆید چی لە جەستە ئەکات؟ وتت کۆمەڵێ خەسڵەتی نێرینە ئەبەخشێ بەو کەسە. بەڵێ تەبعەن ماسولکە زیا ئەکا ئەگەر وەکو بە دەرەکی بەکاری بێنی ئێمە بۆ چەند نەخۆشیە بەکاری ئێنین هەمانە نەخۆش جسمی پوکاوەتەوە مەسەلەن توشی سەڕەتان بووە و دەرزی کیمیایمان دایەوە نەخێر هینەکەی زیاکەین ئەم شتە بەڵکی ماسولکەکانی زیاکەین نەخێر بێ توانایە توانایی نێ نەخێر کەسی ترمان هەیە کە تووشی نەزۆکی بووە تووشی سەرەتانی پرۆسات بووە یاخود نەخێر تووشی سەرەتانی هێلکەکانی بووە کە ئەم ناچارە بین کە دوایی هۆرمۆنی نێرینەی بدەین یاخود نەخێر لە مێشکیا تووشی کێشەیەک بووە کە دوایی هۆرمۆنەکەی کە کۆنترۆڵی هۆرمۆنی نێرینەکەکە ئەوە دەرنادرێ هەمان شت ئەوەش دەتوانین بکەین بۆ زۆر شت بەکاردێ هەنێکی پێ وترێ FDA FDA کە Food and Drug Administration لە ئەمریکا یەکێکە لە زۆر بەقوەتەکان ڕێکخراوە زۆر بەقوەتەکان لە عالەمان لە ڕێی دەرمنەهین لە بواری دەرمانە ڕێگەی داوە هەنێکی ڕێگە نەداوە بەڵام هەنێکی تەجریبیە بەڵام ماسولکادە وزە بەخشێ ئەو کەسەی کە بەکاری هێنی تۆزێ ئارامی پێ بەخشێ. پزیشک ئەم دەرمانە بە ڕەچەتەی پزیشکی بنووسرێت و کەسەکە وەری بگرێ یا هەر کەسێک لە خۆیەوە توانێ بچێ ئەمە بکا؟ لە عالەما بە بە ڕەچەتە نەبێ مەمنوعە بەڵام لە بواری یاری ئاسن و یاری ئەم یاریانەی کە تۆزێ بڵێین ئەم شتەن قورسایی بەکاردێن وەکو powerlifting و حتا CrossFit یش ئیسە سەری بۆ کێشاوە شتێکی نەشاراوەیە کە بەکاری دێنێ یاریزان باشە بە بێ سانسۆری حتا ڕۆنی کۆڵمان لە یەکێ لە چاوپێکەوتنەکانی ئەڵێ من ڕۆژانە یەک غرام و نیو تێسۆسیرۆن بە تێکەڵایی بەکارمێنەوە ئیتر چی enanthate بێ چی cypionate بێ چی هەر بە حەب بێ هەرچێ بێ بەکارم هێناوە بە تێکەڵایی باشە کە ئەمە ڕێژەیەکی زۆر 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 زۆرە باشە لێ پرسن ئەڵێ ئایا بەکار بێت ئەڵێ من لەگەڵ ئەوان بەس بۆ یاری ئاسن بەکار بێ بەڵام ئەو شتەیە بە بێ سانسۆری نا سانسۆری بخرێتە سەر منیش گەیشتومەتە ئەو قەناعەتەی کە ئەو ئەڵێ ناڵێم لە فرە ڕەها بێ و بکرێتەوە بۆ هەموو کەسێ نەخێر بەڵام ئەم گەنجانەی پشتمەوەن خۆیان ئەزانن کە زۆربەیان لە پێش بتوڵە natural مان نییە لە کوردستانە لە پێش بتوڵە زۆربەیان بەکارێنن ئایا تۆ چۆن ڕێگە بگری کە زەرەری لێ نایە لەم کەسە هەبوو هاتۆتە لام پێ ساڵە نەزۆکە هەبوو هاتۆتە لام. کێشەی تری بۆ دروست بووە. فشاری بۆ دروست. نەزۆکە یانی لە توانای وەچەخستنەوە کەوتووە یان چی؟ بەڵێ sperm ی نامێنێت تۆی نێرینەی نامێنێ. بۆچی؟ چونکە ئەم هۆرمۆنە کۆنترۆڵی sperm ەکە. باشە کە کۆنترۆڵەکە لە دەستدا قفڵە کرد کوژانتەوە تۆ دەرەکی بۆ یەنی وەک وابێ لە بەرامبەر تەلەڤیزیۆنە دانیشی گڵۆپێکیش لە تەنیشت تەلەڤیزیۆنەکەوە دانێی تۆ کۆنترۆڵەکەو بەدەستە گڵۆپەکان تایە بەقەوەترە بێ لە دەرەوە source ێکی دەرەوەیە دەرەکیە تایەت ئەیا لە چاوە تۆ چاوە هەر نابینێ وا ئەزانی تەلەڤیزیۆنەکەی هەر ئەی هەر کزێکەی هەر light ەکەی کزەکەی تایەی شەوقەکەی کزەکەی لە ئەخیرا ئەیکوژێنیتەوە هەوە هەر یەتە ژوورێ ئەمیش لەش وایە ئەڵێ کاکە ڕێژەیەکی دیاریکراو هەیە بۆ لەش کە دروستیەکا لەوە کەمتر خراپە لەوە زیاتر زیانی هەیە لەوە کەمتر نەخۆشیە لەوە زیاتر هەر نەخۆشیە ئێ ئەو هەر تۆ ئەیەی تێ زیاتر لەوەی کە خۆی پێویستی پێیەتی لەوەی کە لەش دروستیەکا مەجبور قفڵێکا دوای ئەڵێ کاکە گیان بیکوژێنەوە لە کەواتە یەکێک لە سەبەبە ڕەئیسیەکان کە دروستیەکا وەک لە ڕووی کێشەوە بۆ ئەو کەسەی بەکاریەنێ نەزۆکیە لە پیاوانە ئەوە ئەی بۆ ئافرەتان؟ ئەوە ئەوە کەمترینیانە. کەمترینیانە. کەمترینیانە شتی زۆر زیاتر لە پێشەوە هەیە زەخت هەیە خەستبوونەوەی خوێن هەیە جەڵتەی دڵ هەیە جەڵدەی مێشک هەیە نەخۆشیەکانی چەوریەکانی خوێن هەیە ئەمانە زۆر بەربڵاون و زۆر ئاشکرا و زۆر وازحە تەبعەن مامۆستاکانی کە زۆر شارەزان وەکو مامۆستای بەڕێز یاخود مامۆستاکانی تر فەحسی دەوریان بۆ ئەکەن کە ئەمە زۆر پێویستە بۆیە ئەگەر پێشوەخت توشی کێشەیە بوو ئەیوەستێنە ڕایەگرێ یاخود چارەسەرێکی بۆ بکرێ. نەزۆکی تەقریبەن لە مەراحیلێکی دوایەکیە دەرەکەی هەنێکیان مەسەن هەیە لە دوای دوو سێ ساڵ بەکارهێنان تەبعەن ئەمەش خۆی بەکارهێنانەکەی یەکسەر ئەوە نییە بە لێی بدا بە بەردەوامی نەخێر cycle مان هەیە پارامترمان هەیە نەخێر ئیتر مامۆستا خۆی شێوازەکانی دەم باشتر دەزانێت زۆر باشە لە ئافرەتانیشە هەمان شت هەر نەزۆکیەکە زایدن بەڵام لە پێش نەزۆکی ئافرەت ئەکا بە پیاو بە کوردێکەی ڕیشی بۆ دروست ئەبێ قژی تارە یا بگرە زیاتریش ئەسڵا ئەبێ وردە وردە قژی ڕوتێتەوە سنگی تەختە بێ باشە جسمی چەورە بێ وەکو پیاو پێستی ئەستورە بێ زائیدەن چەناگەی پانە بێتەوە وەکو پیاو شتی تریش هەنێ کارەکتەری تریش کە هەر لە نێرینە دەنگی شێگۆڕێت دەنگی زۆرە گۆڕێ هەنێ ئافرەتمان هەیە کە یاریزانی خۆی ڕەفع ئەسقالە بەکاری هێناوە و دەنگی هەر ناگەڕێتەوە هەر ڕێک ئەڵێی لە دەنگی من گڕترە. زۆر باشە کاک زرنگ یانی سەرنجت چیە لەسەر قسەکانی کاک دکتۆرانی و باس لە کۆمەڵی حاڵەتەکە کە بەهۆی بەکارهێنانی هۆرمۆنەکانەوە بەهۆی بەکارهێنانی دەرزیەکانەوە و هەندێک لەمانش کە بە قاچاخ داخڵەکرێن مەبەستمان لەمانە نیە کە لێرە ئامادەن ڕەنگە ئەمان لەم بە quality control ا تێپەڕ بووبێتن بەڵام جۆری تریشمان هەیە کە بە قاچاخ دێنە ناو هەرێمی کوردستانەوە. باشە تێبینی یەکەم. فەرموو. قسەکانی دکتۆر من بە دە پەنجە ئیمزایەکەم. هەموو قسەکانی دکتۆر لە شوێنی خۆیەتی بە ئیختیساس بە professional ئەو ئیشی دکتۆرە بەڵام ئەگەر بێیتە سەر مەسەلەی هۆرمۆنات با وای دابنێین من 25 ساڵەوە ئیشمە باشە. ناڵێم سەدان پێت ئەڵێم هەزاران یاریزان هەبووە کە هۆرمۆنی بەکار هێناوە ئێمە ئاگاداری بووین تیا بووە بە رێژەیەکی زۆر عیشوەی بەکاری هێناوە تەنانەت ناوە زانستیەکەشی نازانێ هەتا قەڵەم وەرەقەیەکی بەرێ بڵێ بەس spell ی تێستۆسترۆنم بۆ بنووسە نایزانێ مجرد ئەوەنە ئەزانێ بەکاری هێناوە حەجمێکی زۆر گەورەی یاوەتێ باڵانسی نایترۆجین positive بێ لە لەشیا کە باڵانسی نایترۆجین positive بوو retention واتە ئیحتیباس خزنی خۆراک زۆرەبێ هەرچی بخوا لاشەی وەکو موغناتیزی لێیە هەموو خۆراکەکان وەرەگرێ قەبارەی ئەگۆڕێ قوتێکی فەزیع ئەیاتێ وەکو دکتۆر وتی mood واتە میزاجێکی زۆر خۆشی ئەیاتێ هەستکردن بە هیلاکی کەمەکاتەوە ئیلا مالا نیهایە و توانایەکی سێکسی ڕ لە ڕادە بەدەریشی ئەیاتێ بەس ئەو توانایە بیرمان نەچێ هی testicle ەکان هی گونەکانی خۆی نییە هی ئەو هۆرمۆنە دەرەکیە کە بەکاری هێناوە ئیتر وازانێ پاشای سەر ئەرز خۆیەتی بەڵام کێشەکە لە دوای تەواوبوونی cycle ەکە دەست پێکا. بەڵێ دکتۆر قسەکانی تەواوە توشی نەزۆکی، کەم توانایی سێکسی، وەرینی مووەکان، تێکچوونی دەنگ، هەروەها عەسەبی بوون، لۆ دەچێتە سەر ئەنزایمەکانی جگەر، hepatotoxic مان هەیە واتە ژارای بوونی جگەر، ئەنزایمەکانی جگەر ALT، AST، GGT، ALP هیچی لە شوێنی خۆیان نامێنێ. ئەمە ئەگەر بە ناڕێکی بەکاری بێنێ. بەڵێ ئەگەر بە عەشوایی بەکار بێ بەڵام هەم ئەم جارە هەر پاڵپشت بۆ قسەکانی کاک دکتۆر لە هەموو ئەوساتێکی ڕیازیا لە عالەما هۆرمۆن بەکاریەت بەڵام بە کوردی خۆمان ئەڵێ هەموو شتێ بە خوێ خوێش بە مەعنا کاک دکتۆر ئەڵێ نەخۆشمان هەیە تێستۆسترۆنی بۆ نووسین ئەگەر ئێستا دکتۆرێکی دەرمانساز لێرە وایە لە سەیدەلیەکانا پرسیار بکە هۆرمۆنی تێستۆسترۆنە nandrolone ئەمانە هەمووی لە سەیدەلیەکانی سلێمانیا هەیە کاک دکتۆر بۆ نەخۆش ئەنووسێ بۆ ئەوان بۆ چارەسەری نووسن باش بۆ نەک بۆ گەورەکردنی ماسولکە ئاخە من مەبەستەکەی من لێرە ئەوەیە کاک دکتۆر بە ڕەچەتەیەکی قانونی ئەیاتە دەست نەخۆشەکە، نەخۆش لە صەیدەلیە وەریەگرێ کێشەی بۆ دروست ناکا، بەس بۆ یاریزانێکی گەنج تەمەنی 20 25 ساڵە لەو پەڕی هێز و تواناتی کێشەی بۆ دروست دەبێ. یەکەمینیان. Amount، کەمیەتەکەی بە غەڵەت بەکاریە. باشە. دووهەم، تەوقیتی بەکارهێنانەکانی بەپێی short term و long term ەکان هەر ئەسڵەن لێی نازانێ. کەواتە ئەبێ کەسی پسپۆر ڕێنمایی بدا. ڕەحمە لە باوکێ. ئەمە دوان. باشە. خاڵی سێمینیان ڕەچاوی تەمەنی یاریزانەکە ناکرێ. خاڵی چوارەمینیان وەکو دکتۆر فەرمووی هۆرمۆنەکان پێشوەختە مەجموعەی فەحسی total testosterone هەیە، LH هەیە، ئیسترادایۆڵ هەیە، با نەچینە ناو قوڵایەکەوە، ئەمانە ئەبێ پێشوەختە هۆرمۆنەکانی ئەو کەسە فەحس بکرێ بزانی لە چ ئاستێکە ئینجا تۆ تەحدیدی جۆرەکەی بۆ کەی. کەواتە تۆ لەگەڵ بەکارهێنانی ئەم جۆرە لە هۆرمۆن و دەرزیت؟ پێت بڵێم بەڵێ و نەخێر. بەڵێ و نەخێر. بەڵێ ئەگەر بە شێوازێکی ڕێکوپێک، بە سیستمێکی ڕێکوپێک، ماددەیەکی باش، بە amount ێکی مەعقول، بە پێی گونجاندن، بە پێی فەحسی هۆرمۆنەکان، بتگەینێتە ئاستێک کە خۆت ئەتەوێ دوایی وازی لێ بێنی من پێت ئەڵێم زەمانی ئەوە دەکەم کە بەڵام کێشەی. چەندین کەسیش هەبووە یانی یاریزان بووە بە جەڵتەی دڵ لە پڕا کۆچی دوایی کردووە. بەڵێ. ئەوە بۆ؟ سەبەبەکە چییە؟ سەبەکە وەکو دکتۆر وتی ڕۆنی کۆڵمان هەشت مستەر ئۆڵۆمپیای هەیە یەکێکە لە گەورەترین پیاوەکانی سەر ئەم زەوییە بەڵام بە چی ئەو بەڵکی مەسڵانی ئاوای لێ هات؟ بە چی قۆڵی نزیکی 60 سانتیمە؟ بە چی تەنێک دەفع ماکینە ئەڕوا؟ بە زەبری هۆرمۆنە، تەواوکەر نایگەینێتە ئەو ئاستە. ئەمە کەموکورتی سیستمی خواردنەکەت بۆ پڕەکاتەوە تا ئاستێک پێشت دەخا بەڵام ئاستی یاریزانەکە لەویا ئەوەستێ. لە کوێ کێشە دروست دەبێ چیا خان؟ یاریزانەکە بیەوێ ئەو ئاستە تێپەڕێنێ چەند تەواوکەر بەرەگرێ؟ چەند سیستمی خواردنەکەی باش بێ؟ خانەی ماسولکەکانت بۆ پڕەکات لە کریاتین و گلایکۆجین و گلوکۆز و پڕۆتین بەس ئەم ئەیەوێ خانەی ماسولکەکەی گەورە بکا کێ گەورەیەکا؟ هۆرمۆن لەبەرئەوە یاریزانەکە لەم نوقتەیە پەنا بۆ هۆرمۆنەکە ئەبا ئینجا ئەوەش بیرمان نەچێ چیا خان با هەموو ئەوەی کە گوێ لە ئێمەی لەم بەرنامەی جەنابتانە مادەیەکی باش بەکارهێنانێکی ڕێک و پێک فەحسی پێشوەختە PCT Post Cycle Therapy واتە یاریزان پێڵێ پاکەرەوە دوای cycle ەکەش مەجموعەی فحوسات بکرێ مەجموعەیەکی زۆر ئەو بابەتانەی کە بەکاریان بۆ رێکخستنەوەی هۆرمۆنەکان، من بەو شێوازە پێتەڵێم، هەرچەنە من بە کۆی گشتی بازنەکە لەگەڵیان نیم، بەڵام بەو شێوازە زەمانی ئەوەت بۆ باشە بکەم کاک زرنگ کێشە یانی دروست ئێمە ناکا. کێشەیەکمان هەیە زۆرێک لە گەنجەکانمان حەزەکات بۆ نموونە بەژن و باڵایەکی ڕێکی هەبێ خاوەنی ماسولکە بێ تەنانەت ئێستا کچانیش ڕوویان لەم بابەتە کردووە ئەبینیت بۆ نموونە ڕاهێنەرەکەی ئەو سەنتەرە یاخود ئەو شوێنەی کە ئەو بۆی ئەچێ ڕەنگە خبرەیەکی ئەوتۆی نەبێ باش باشە باش چی بکات یانی ئەو ئەو کۆرسەکەی بۆ ئەنوسێت ئەو کۆرسی پرۆتین و وەرگرتنی پرۆتینەکەی بۆ ئەنوسێ. لەخوا بەزیە بێ چیا خان ئەمڕۆ گەنج هەر هەمووی complete ئەنتەرنێتی هەیە یان نیەتی؟ هەیەتی زۆرینە هەیەتی. چاویشان کراوەیە باش چاویان کراوەیە ئەمڕۆ دنیای عەولەمە و globalism هەموو گۆی زەوی بۆ کردووی بە بازنێکی بچکۆلە بڕۆ پرسیار کە بچۆ بخوێنەرەوە ڕاهێنەرێکت هەیە لێی ڕانابینی دەیان ڕاهێنەری تر هەیە سەدان کەسی تری پسپۆڕ هەیە بچۆ لە ئەهلی ئیختیساسەکە ئیش بکە زۆر ئاساییە بۆ دک بۆ بۆ یاریزانێک وەرەقەی عیادەکەی ئەم پیاوە نەبڕێ بڵێ دکتۆر من هیچ نەخۆشیەکم نییە بەس هاتووم مەجموعەی فحوساتم بۆ بکەی ئەمەیە هۆرمۆن بەکاربێنم بۆ ئەمە نەبێ بە باو بۆ خەڵک پێشوەختە حسابی لاشە و جگەر و گورچیلە و تێستی کوڵەکانی خۆی نەکا ئینجا دەست بەرێ بۆ ئەی شتەکان. بۆ نەڵێین ئەمە ببێتە یاسا بۆ نمونە بەپێی یاسا بەڵێ. ئەمە بکرێت من ئەمەوێت لە خاتوونیش بپرسم خاتوو سارا کچانیش ئێستا ئەم جۆرە لە دەرمان و لە پرۆتین وەکو خۆشت ئاماژەت پێکرد بەکاری ئەهێنن کەس هەبوو یانی قەت هەبووە کچێک یان ژنێک بێتە لای تۆ بڵێ من بەهۆی بەکارهێنانی پرۆتینەوە یا یەکێک لەم تەواوکەرانەوە یان جۆرێکی تر لە هۆرمۆنەکانەوە بۆ نمونە خەسڵەتی ئافرەتانی لەدەست دابێت تووشی گرفت و کێشەی لاوازی جنسی بووبێتەوە یا هەر گرفتێکی تر کە خۆی باسی لێوە کردبێ؟ خۆی هاوڕێم هەبووە بەڵێ بەکاری هێناوە بەڵام وەکو یاریزانەکانی خۆم سپاس بۆ خوا تا ئێستا کەسیان پەنا نەبردووە بۆ بەکارهێنانی هۆڕمۆن و ستیرۆیدەکان بەڵام تەواوکەریان بەکارهێناوە بەس بەڵێ ئافرەت هەبووە هاوڕێی خۆم بووە هۆڕمۆناتی بەکارهێناوە لە کاتی پاڵەوانێتیەکە کە بەرزکردنەوەی قورسە رفع الاثقال بەڵێ دەنگی تێکداوە خەسڵەتی نێرینەی بۆ زیاد کردووە کاریگەری تەنانەت لە جگەری یاوە لە گورچیلەی یاوە بێگومان زیانی زۆر بووە بۆیان. باشە چۆن بەکاریان یانی ئیستا تۆ بۆ نمونە لەسەر چ بنەمایەک ڕێنمایی یاریزانەکانی خۆت ئەکەیت ئەوانەی کە تۆ ڕاهێنانیان پێ ئەکەی؟ بە نیسبەت تەواوکەرەکانەوە یان ستیرۆیدەکان؟ بێگومان هەردووکیان. من بەڵێ من بە نیسبەت تەواوکەرەکانەوە دائیمەن یانی ئامۆژگاریان ئەکەم ئەتوانن تەواوکەر بەکار بێنن بە مەرجێ کۆمەڵێک کێشە و کۆمەڵێ فەحس هەیە یانی ئەبێ بیکەن بزانین ئەم کەسە کێشەی جگەری هەیە کێشەی گورچیلە و کێشەی هەرس و بەکتریای مەعیدە ئەم جۆرە کێشانەی هەیە ئەگەر هاتوو ئەو کێشانەی نەبوو کێشەی قۆڵۆنی نەبوو ئەتوانێ تەواوکەر بەکار بێنێ ئەتوانێ پڕۆتینەکان بەکار بێنێ یان ئافرەتێکمان هەیە کێشی زۆرە ئەتوانێ L-carnitine ی بۆ بەکار بێنی یان fat burner ەکانی بۆ بەکار بێنی بە مەرجێ کێشەی تەندروستی نەبێ بەڵام وەکو ستێرۆیدەکان و هۆڕمۆنەکان من هیچ کاتە لەگەڵ ئەوەیا نیم کە هیچ یاریزانێ بەکاری بێنێ بەڵام یانی ئافرەتێکە بینی کە ئەیەوێ بەشداری پاڵەوانێتیکی دەرەوە بکا هی بەرزکردنەوەی قورسایی بێ ئێمە عادەتەن کۆمەڵگەی ئێمە زیاتر بەشداری پاڵەوانێتی هێزی لەشەکەین ئافرەتەکانمان لەشجوانی کەمە لەناو ئافرەتە ئەتوانێ بەکاری بێنێت بەڵام کۆمەڵە فەحس هەیە ئەبێ لە ژێر ڕێنمایی پزیشکێکی پسپۆڕا بەکاری بێنێ بە ڕەئی من یانی ناکرێ یانی لە ڕاستیە لە وڵاتی ئێمە ئیشی ڕاهێنەر و ئیشی پزیشک تێکەڵ کراوە. باشە یانی من زۆر جار ئەبینم لە سەنتەرەکانی لەشجوانی. ڕاهێنەرەکە با بڵێین پرۆگرامی خواردن بۆ یاریزانەکەیان بۆ کەسە دانێ کە لەوێ هەنێک هەیە کێشی دابەزێنێ هەنێکی دیکە بە پێچەوانەوەیە کێشی زیاد بکا هەنێک ئەیەوێ ماسولکە دروست کا ئێوە چۆن ئەو کارە ئەکەن؟ بە نسبەت بەرنامەی خۆراکیەوە شتێکی ئاساییە کە ڕاهێنەر دایبنێ لەبەرئەوەی ڕاهێنەرەکانمان سوپاس بۆ خوا یانی لەو بوارە زۆر زۆر باشن و بەرنامەی خۆراکی شتێکی ئەونە قورس نییە کە نەتوانی ڕاهێنەر نەتوانێ کە بۆ یاریزانەکەی دابنێ بەڵام مەوزوعی هۆرمۆنات، مەوزوعی سترۆیدەکان، ئێستا لەوانەیە کەسێکی وەکو مامۆستا زرنگ زۆر شارەزا بێت تیایا، بەڵام لەگەڵ ڕێزم هەیە دوو ساڵ یاریەکە قۆڵی ئەمنە گەورە کردووە خۆی کا بە خەبیری هۆرمۆن، لە ڕاستیا من ئەوە بە باشی نازانم، پێویست ناکا یانی خۆمان بخەینە بەر، ئەگەر هاتوو ڕاهێنەرە بەکار هێنا بەوەی کە بڵێی من هۆرمۆن لە ژێر ڕێنمایی ڕاهێنەرەکەما وەرەگرم، هیچ نەبێ ڕاهێنەرێک ڕێنمایی لێ وەرگرێت کە زۆر زۆر شارەزا بێت، کە زۆر پسپۆڕ بێت تیایا. باشە من ئەمەوێ بزانم خانمان ئێستا بۆچی یەن بۆ هۆڵەکانی لەشجوانی بۆ دابەزاندنی کێش یەن یان بۆ زیادکردنی کێش چونکە بیستوومانە ئەڵێن ئێستا بووە بە مۆدێل لەناو کچان و ژنانە کە ئەبێ باڵیان ئەوانیش هاوشێوەی کوڕەکان گەورە بێت وایە؟ وەڵاهی خۆی ئەتوان بڵێم زیاتر بۆ دابەزاندنیان بەڵێ یانی ئافرەتیشمان هەیە حەزی لە ماسولکە هەیە تیاشێتی بۆ نەخۆشی فەقەرات و ئەوانەیەت بەڵام ئەکسەریەتی بۆ دابەزاندنەکەیە یان چونکە لە وڵاتی خۆمانە ئافرەت کێشی زۆر زۆرە بە جدی. باشە کەواتە کەمترین کەس یەت بۆ زیادکردنی کێش و دروستکردنی ماسولکە. بەڵێ لە ئافرەتەکانە بۆ شێوازێ پێچەوانی پیاوەکانەوەیە. زۆر باشە من ئەمەوێ ڕای و بۆچوونی میوانانی backstage یش وەربگرم کۆمەڵێک گەنجمان هەیە کە ئەوانیش خۆیان یاریزانن و ئەبینم ماشەڵا ماسولکەکانیشیان دروست کردووە ئەگەر مایکەکەم لێ وەربگرن یەکێکتان عەفو. دەستخۆش پێمان بڵێ ئێوە بۆ چێچن بۆ هۆڵەکانی لە جوانی تەنها بۆ دروستکردنی ماسولکەیە یان بۆی خاوەنی جەستەیەکی تەندروست بن؟ سەرەتا سڵاو هەروەک بەڕێزانە ئاماژەیان پێکرد یعنی لە هەردوو بابەتەکە هەیە هەم لە پیاوانیشە هەیە کێشی زۆرە ئەوێ کێش داگرێ باشە بەڵام ئەکسەریەتی بە پێچوانی ئافرەتانوێ هەیە وەزنی کەمە ئەوێ وەزنی زیاکات تۆپەڵی ماسولکە زیاکات. باشە ئێستا ئێوە دوانسیانێکتان ماشەڵا ماسولکەی باشتان هەیە بەچی دروستتان کرد ینی بەس تەنها بە وەرزش و تەواوکەری خۆراکی یا شتی تریشتان بەکارهێناوە؟ ئەوەیان بابەتێکی جیاوازە ئەگەر یەکێک بەشداری پاڵەوانێتی کات سەرەتا بە تەنها ڕاهێنان ناوەستێتەوە دوای ئەوە تەواوکەری خۆراکیە باشە مەرحەلەیە دوای ئەوە ئینجا هۆرمۆن و سترۆیدەکانە کە ئەیش ئەبێ لەژێر سەرپەرشتی کەسی پسپۆڕا بێت. باشە یانی هۆرمۆن و سترۆیدەکان و دەرزیشتان بەکارهێناوە ئێوە یان نا؟ ئەگەر یەکێ پێش ئەگەر یەکێ بەشداری پاڵەوانێتی کات بێگومان بەڵێ. ئەبێ بەکاری بێنێ نەتیجەیە هۆرمۆنەکان. بەڵێ یانی بەڵام شەرت نییە هەمووی. ڕێنمایی پزیشک ئەمەتان وەرگرتووە یان لە ڕاهێنانە هەم ڕێنمایی پزیشک هەم وەکو مامۆستا زرنگ ئاماژەی پێیا فحوسات و لەژێر سەرپەرشتی ئەوەی کە تۆ بەردەوام فەحس کەیت ئاگاو لە تەندروستی خۆ بێ لەگەڵ لەگەڵ ئەوەی لە ژێر سەرپەرشتی ڕاهێنەرێکی بە ئەزموونا بیت. باشە تۆ خۆت هەستەکەیت بەر لەوەی دەست بکەیت بە بۆ نمونە ڕاهێنان لە بواری لەشجوانیە و خەریکی یاریکردن بی لەو مەجالەیە جیاوازیەک ئەبینیت لەو پێشتر و دواترە؟ لە چ ڕوێکەوە یانی؟ یانی لە ڕووی توانای جەستەییەوە؟ بێگومان بێگومان جیاوازی هەیە ئەگەر نەچینە سەر بابی سترۆید و هۆرمۆنەکان و نەچینە بابی هەتا تەواوکەرەکانیش یەکێکە سەرەتا دەسەکە بە وەرزشەکە هەر ئەوەنی کە تەنها بچێتە هۆڵێکی وەرزشیە و یاری کات و بۆ تەندروستی خۆی بێگومان جیاوازی هەیە لەگەڵ پێشترا کە هیچ وەرزشێکی نەکردبێت. نوێ گەرو کاکەی تەنیشتیشت قسەمان بۆ بکات. تۆ پێمان بڵێ یانی جیاوازیەکە چییە لە بینی ڕابردوو ئێستەیە کە بۆ نمونە پێشتر ڕەنگە گەنجێکی ئاسایی بووبیت وەکو ئێستا نەبوویت. بەخێرهاتنی هەموو میوانەکان ئەکەم. بەخێر بێن. یانی بە ڕێژەیەک لە چاو جارانا ئێستا ئاستەکە زۆر زۆر لە پێشە. باشە. یانی تۆ لە چاو ساڵانی پێشووترا کە هەم زانیاری زیاترە هەم دەوراتەکانی ڕاهێنەرایەتی زیاترن. زۆر زۆر بەرەو پێش چووە یانی بەڵام بە نیسبەت ملاحەزەیەک بۆ قسەکانی ئەوانیش لە ئەوساتی کەمال ئەجسامە ڕاستیەکی حاشاهەڵنەگرەیە کە ئەو کەسانی کە دابەزن بۆ پاڵەوانێتی بە بێ بەکارهێنانی هۆڕمۆن هیچ یاریزانێک ناتوانێت بچێتە سەر stage و ئەنجامێکی جوان پێشکەشکا بۆ جمهورەکانی هەنی ئەو بابەتە بکرێ بە یاسایەک یا زانیاریەک بدرێ بە کەسەکان کە بۆ نمونە ڕاهێنەرەکان یا پسپۆڕەکان وەکو کاک دکتۆر بتوانێت زانیاری ڕوون بخاتە بەردەم ئەو کەسانی کە بەکاری ئێنن بۆی کە زەرەرێکیان پێ نەگات. ئێوە یاریزانی پاڵەوانێتیشن؟ یاریزانی پاڵەوانێتیشین بەڵێ. باشە کەواتە ئێوەش هۆرمۆنتان بەکارهێناوە؟ بەڵێ. لەژێر چاودێری پزیشکە یان کەسی پسپۆر لەو بوارەیە؟ چەنەها ئێمە وەکو وتمان مامۆستا زرنگیش ئەو خاڵەی وروژاندی هەموو تاکەکانی کۆمەڵگا ئینتەرنێتیان هەیە یعنی تۆ ئەتوانیت search بکەی یعنی چەنەها جار هەبووە من کە پرسیاریشم کردو شتەکەشیان پێوتوم لە بابی سترۆیدەکە کە بەکاری ئێنم ئەچم بە دوایە ئەگەڕێم detail ەکەی ئەخوێنمەوە بزانم چییە بۆچی بەکاریە چۆن ئیشەکات چۆن زەرەر ناگەیەنێ بە من بەڵام ئەگەر کەسێکی زۆر زیاتر پسپۆڕ بێت دکتۆرێک بێت ئەو ئیشە بکات زۆر باشترە و لەژێر چاودێری ئەوە و زائیدەن فەحس و فحوساتەکان کە ئەکرێت LH testosterone ە prolactin ە مەجموعە فەحسی ترە کە تۆ ئەتوانی ئەنجامی بیت و بزانیت ڕێژەکە ئەتوانی بەکاری بێنیت یا ناتوانی بەکاری بێنی. من سوپاستان ئەکەم کە ئامادە بوون لێرە. وچانێکی کورت وەرەگرین و دواتریش وردتر لەسەر ئەم بابەتە قسە ئەکەین و درێژە بە گفتوگۆکانمان دەدەین. بەڵێ بینەران دووبارە سڵاوتان لێبێ درێژە بە گفتوگۆکانمان دەدەین لە چوارچێوەی بەرنامەی 360 کە ئەمڕۆ قسەکردنە زیاتر لەسەر ئەو تەواوکەرە خۆراکی و هۆرمۆنانەی کە یاریزانان لە هۆڵەکانی لەشجوانی بەکاری ئەیەنن هەم بۆ دروستکردنی ماسولکە هەم بۆ پێدانی توانای جەستەیی بە یاریزانەکان. دکتۆر من ئەمەوێت لە جەنابتان بپرسم زۆرێک لە یاریزانەکان ئەمە بەکار ئەهێنن کاک زرنگیش ئاماژەی پێکرد ئەگەر بەپێی ڕێنمایی پزیشکی و ئەگەر بە شێوازە دروست و ڕاستەکەی بەکاری بێنی زیانی نییە ئەمەوێت پێمان بڵێی کەی، چۆن یاریزان ئەتوانێ ئەم هۆرمۆن و یا با بڵێین ئەم تەواوکەرە خۆراکیانە بەکار بهێنێ؟ تەبعەن من بە گشتی لەگەڵیا نیم بە هیچ جۆرێ بەڵام کە یاریزانێ خۆی بە خودی خۆی تەبعەن ئەمە لە وڵاتانی پێشکەوتوو وا ئەکەن دانیشن کەسەکە تێئەگەیەنن هەتا ئێستا مۆتی ڕەحیم هەیە یانی مردنێ کە خۆی هەڵەبژێرێ خۆی بکوژێ من لەگەڵ ئەوەشا نیم بەڵام مەبەستم ئەوەیە تێیگەیەنی کاکە گیان ئەمە هەیە و ئەمە هەیە باشە. ئەمە زیانەکانیەتی ئەوە قازانجەکانیەتی. خۆت باڵانسێک تێمێ من بەڵام خۆم بۆ خۆم نەک بەکاری نایەنم بۆ دۆستی خۆشم بەکاری نایەنم. باشە دکتۆر تۆ عەفو. سەرەتا قسەیەکت کرد بەڵێ. ئەڵێی من بە هیچ جۆرێ لەگەڵیان نیم. لەگەڵیان نیم بەڵام واقعێک هەیە من ئەو واقعەم پێ وتی باشە کە ئەویش چییە وەکو مامۆستا فەرمووی کە بچیتە بتوڵەوە لە عالەمی ئەمن پێم وتی ڕۆنی کۆڵمان ئیسا ئەمساڵ بتوڵە ئەکرێ ماوەیەکی تر بیگ ڕامی و هادی چۆپان و ئەمانەی کە خۆیان لە top ten ان لە top three شان لە یەکەم سێ کەسان باشە خۆی بە ئاشکرا ئەڵێ من بەکارم هێناوە ڕاستە مەمنوعە لە وڵاتەکان باشە بەس قانونێک نییە لای ئێمە کە چی بکە لە دەرەوە قانون هەیە؟ بەڵێ هەیە بەس لای ئێمە نییە من حتا 2019 چووم بۆ لای چەند بەرپرسێ داوام کرد وتم با قانونێ دانرێ یاسایە دانرێ وتی نیمانە وتم هی هۆرمۆن بەکارهێنان ڕێکخرێ هیچ نەبێ باشە یانی بەڕاستی من مام لەگەڵ مامۆسایم کاکە هیچ نەبێ بە دەورات بکرێتەوە ئەوەی ڕێگە پێدراو نەبێ کاکە نەیەڵێن بکرێ سەراحەتەن ئیسە مامۆستا الحمدلله ماڵی ئاوا بێ لە هینی خۆیتی ئەم شتەیە هۆشیاری لە هۆشیاری خۆی هەیە لێ زانێ خەڵکی تر هەیە کاکە گیان شەش نوع هۆرمۆن تێکەڵاوەکە چوار نوع تێستۆستیرۆن تێکەڵاوەکە بە حەب و بە دەرزی T3 و T4 و ئەچێ ئەو شتە جی جی ئەو شتە growth hormone GHRP بەکارهێنێ باشە GHRP ئەمە چی لە جەستەکە؟ نازانم چی لەکە قومبەلەی نەوەیە بەس خوا فرێکێ قومبەلەی نەویە. ئەشکرێ دەمە لە ئەشکرێ یاریزانیش هەبووە و دوو مانگ سێ مانگ لە ئینعاشا بووە ئەوەی دەستی کەوتەوە بە پێنج ساڵ بە دوو مانگ سفر بۆتەوە. ماسولکە تەبیعەتی وایە. ئێمە لە 2008 نۆ لە لەندەن لە زانکۆکەی خۆمانە research ێکمان کرد یاخود توێژینەوەیەکمان کرد کەسێک دروڕی جەنابە بە دوو بە دەست ئەمان برد بۆ تەوالێت دوو هەفتە لە جێگایە بوو 30% باشە بەڵکی یاخود حەجمی ماسولکەکانی لەدەستدا 50% قەوەتی ماسولکەی لەدەستدا. باشە بە دوو هەفتە تەنها دوو هەفتە بەس لە جێگایا بوو. چەنێک ئەم مادەیە بەکار بێنی وات لێ ئەکا؟ ئەم مادەیە وا لێ ناکا ئەم مادەیە حەجم تیاتێ بڵێین تێستۆستیرۆن بەڵام جاری وا هەیە بەس ئەتخاتە. کۆمەڵێ مادەت وت یانی وتت تێکەڵاویەکەن و کۆمەڵێ هۆرمۆنە. ئەنواع هۆرمۆنات تێکەڵاو ئەکرێ حەتا جسە بۆ نمونە ئینسۆلین بەکار دێ لەگەڵێ حەتا بۆ نمونە باشە هۆرمۆنی مێینەش بەکارئەهێنێ لە هەمان کاتا کە. جاری وا هەیە مامۆستا هۆرمۆنی نێرینە و مێینە بە هەمان بە هەمان کات بینیومە هاتوو بۆ لای نە شارەزایە یعنی بەڕاستی بە هیچ مەنتقێک و بە هیچ عەقڵێک و بە هیچ زانستێک جێ نابێتەوە جێ نابێتەوە یعنی هیچ نەبێت بۆ نمونە ئەگەر بیخاتە PCT post cycle therapy قەی ناکەم بڵێ okay باشە بیخاتە کاتێکی تر جیاوازتر ئەڵێ قەینا بەس یعنی هەر کارەساتێکە بۆیە ئەڵێم بکرێ بە یاسا باشە کەسانێکی بە ئەزموون بێت لە دەرەوە کەسانی بە ئەزموون هەیە ئەم کێشەیە هەر لە وڵاتی ئێمە نیە لە دەرەوەش هەیە بەڵام بکرێ بە یاسا من 2019 کە چووم بۆ لای وتیان کاکە ئەیخەینە پەرلەمانەوە تۆ خستە پەرلەمانەوە نەخراوەتە پەرلەمانەوە تا ئیسا حتا باسی ئەکادیمیاشم کرد کە ئەمیش بۆ ئەم وڵاتە زۆر یعنی ڕبحێکی تایبەتە کە ئەکادیمیای ڕیاضی لە قەتەر هەیە بۆ لای ئێمە نەبێ کاکە گیان بێمە سەر بابەتەکەی خۆمان باسی یاساکانم کرد تا ئیستا یاساکان نییە بۆ من لەگەڵ ئەوە نەبووم پێشتر کە بەکاردێ بەس ئیستا ئەڵێم خەڵکەکە هەر خۆی بەکاری هێنێ شتێک نییە بە ناوی ئەوەی natural body building هەیە بەس زۆر دەگمەنە یعنی لە سەتا لە ملیۆنە یەک کەس لەوانەیە بیکا باشە کە natural body building ە کە چیە رفع الاثقال یانی بڵێین لەش جوانیە بە بە تەبیعی هەتا پرۆتینیش جارێ بەکار ناهێنن یاخود پرۆتینێکی تەبیعی بەکار دێنن بەڵام ئەمە دەگمەنە ئەمە حەقیقەت و واقعە. بەس تەنها بۆ ئەوەی جسمێکی تەندروستی هەبێ با بڵین قورساییەکان بەرزەکاتەوە و بۆی لەش و لاڕێکی ڕێکی هەبێ. کاک زرنگانی بینیم سەرت بۆ قسەکانی کاک دکتۆر ئەلەقان. لە دڵی منە؟ بەڵێ پاڵپشتی قسەکانی دەکرد. دەڵێ هەندێک دەرمان هەیە وەکو قومبولەی نەوەوی ئیشەکات لەسەر جەستەی مرۆڤ. ڕاستەکە. بەکاریشی هێنێ خەڵک. هیوام وایە چیا خان ئەگەر بەرنامەکەی جەنابت بەردەوام بوو ئێوە جەنابتان بچن مەجموعەیەک sample لە خەستەخانەکان وەربگرن پرسیاری نەخۆشەکان بکەن بچن بە خەستەخانەکانا بگەڕێن بزانن چەند یاریزانی گەنجی ڕێک و پێکمان هەیە تووشی کۆما بووە تا ئێستا ئاگای لە خۆی نییە ئەنسۆلینی بەکارهێناوە زۆر مەوادی بەکارهێناوە کە مەشاکیلی تەندروستی بۆ دروست کردووە ئەسڵەن هەر مناڵی نابێ sperm ی نەماوە گونەکانی پوکاوەتەوە دکتۆری هەیە حەزەکەی من دوایی ناوت دێمێ سەردانی بکەن sample وەربگرن بزانن چەنێ خەڵکی گەنجمان هەیە لەم شارە تووشی ئەم کێشانە بووە کێ بەرپرسە لەمە بە ڕێگای یەکەم یاریزانەکە خۆی چونکە یاریزان پەنا بۆ شتێک ئەبا کە سوورە زانێ قەدەغەیە کە ئەم شتە غێر ئەمە کەسێک پێی وتووە وا بکا. باش بەڵام لە سەروو خۆیەوە کە کەسێکی تر ئەچێ بۆ لای کێشەکە لەوەیە کێ ئیختیارەکا ڕاهێنەرەکەی خۆی ڕاهێنەرەکەی خۆشی بە هەموو ئەو مەرحەلانە ڕۆیشتووە قۆڵێکی گەورەی هەیە کە یاریزان بەداخەوە خەڵکی وڵاتی ئێمە بە چاو حوکمەیە کە ئەبینە ئەڵێ مامۆستا فڵان کەس وەڵای ببینە بەقەر یەک لا دیوارە بێ ئێوە بە چی وای لێ هاتووە ئەمیش ڕێک ئەیەوێ ڕێگەکەی ئەو بگرێتە بەر. ئەڵێ ئەو هیچی لێ نەهاتووە منیش هیچم لێ نایە. بەڵام ئەم بەس body یەکە لە دەرەوە بینی ئەی لە ناوەوە مەجموعەیەکی زۆر مەشاکیلی تەندروستیمان هەیە جا خۆزگە وەکو کاک دکتۆر وتی هەر پاڵپشت بۆ کاک قسەکانی کاک دکتۆر من ساڵی 2004 لەگە دوو تۆ عوسمان مەحوی ئەوە نزیکی نازانم 18 19 ساڵ پێش ئێستاکە باشە کۆبوونەوەیەکمان کرد کاکە مەجموعەیە ڕێنمایی هەیە لە رێگەی پزیشکە بەڕێزەکانەوە بیکەن بە مەلزەمەیەک تەعمیم بکرێ بەسەر هۆڵەکانا لە رێگەی یەکێتی لەشجوانیەوە خولێکی رێنمایی خولێکی بەرچاوڕوونی بەن بە هەموو ئەو ڕاهێنەرانەی کە شارەزاییان نییە بۆی بزانن هۆرمۆن چییە مەشاکیلی چییە ئەگەر تۆ بەرچاوت ڕوون بوو مەجموعەیە ئەساسیات basement یانی چۆن ئەڵێی شتە سەرەکیەکانت لەلا بوو تا حەدێک مەجالی غەڵەت کەمەبێتەوە وازحە؟ ئێستا بۆ نمونە کەسێک سایەقی نازانێت تۆ یەکسەر ساریەی کێی تێڵێ کاکە ئەوە ئیستۆپ و بەنزین وسکان و پێی پیانێ دوو حاڵەت هەیە یان سەرمەقولاتێکە یان ئەگاتە شوێنی خۆی ئەمە مجازەفەیە بەس خۆزگە یەکێتی لە جوانیمان هەیە لیژنی ئۆڵۆمپیمان هەیە ئەلم 15 20 ڕۆژەی پێشوە level ی چوار خولی دادوەری و ڕاهێنەری هێنرایە سلێمانی دەقەی چێکە با کەسانی پسپۆڕی وەکو دکتۆر ئەوانەی کە شارەزان با لەسەر ئەم بابەتانە من پێت ناڵێم خەڵک فێرکەن چۆن بەکاریە با خەڵک بەرچاو ڕوون کەنەوانێ مەشاکیل و. کە چۆن بەکاری بێنێ یاخود کەی بەکاری بێنێ و بۆچی بەکاری بێنێ. باشە لێرانە تۆ هەرچۆنێ بێ مەوزوعەکە تۆزێک هێواشەکەیتەوە ئەمە خاڵێک خاڵێکی تریشیان چیا خان بیرت نەچێ هەروەک کاک دکتۆر فەرمووی ئەم حاڵەتە تایبەت نیە بە یاریزانی کورد ئێمە لە دەرەوە وەرمان گرتووە هەموو هۆرمۆنەکانیش مەعمەلەکانیان لە ئەوروپا و ئەمریکایە لە ناو سلێمانیا تیا نیە بەڵام کێشەکە لەوە یاریزان کە ئەوێ بگاتە ئاستێک بەرچاوی ڕوون بکرێتەوە فحوساتی پێ بکرێ side effect و هەموو مەشاکیلەکانی بۆ ڕوون کرێتەوە یاریزان من پێت ئەڵێم لە ساڵ پەنجای ئەکشێتەوە ئەوەشی کە نەشی کرد نەشی زانیوە لە نەشارەزایی بووە یان قسەی غەڵەتی بۆ کراوە یان ڕاهێنەرەکەی لە بواری بزنسەکە تێکەڵاو بووە شتی بەسەرا ساغ باشە کاک زرنگ لە یانە با بڵێین لە هۆڵەکانی لەشجوانی ئەم شتانە بە قاچاغ ئەفرۆشرێن؟ بەڵێ لە ناوبازاڕی سلێمانی چی جۆری هۆرمۆنێکت دەوێ حەزەکەی من بە یەک تەلەفون بۆت پەیاکەم لەبەرئەوەی کە کێشەکە لەوەیە قاچاخە سانسۆری لەسەر نییە داغڵەبێ وەکو کاک دکتۆر وتی هیچ نەبێ کاکە ئەوەش داغڵ ببێ. با حکومەت لە ڕێگەی ئێمە و لە ڕێگەی ئەم پیاوە بەڕێزەوە کە وتی من حەتا لەگەڵ جەنابی وەزیریشا قسەمان کردووە کاکە هیچ نەبێ کە داخڵە بێ با کاکە بە quality control ا بڕوا با مەوادەکان ڕێک و پێک بن با یاریزان بە با بە یاسا ڕێک بخرێ. یاریزان بە سیانزە 14 هەزار پاکەتێ تێستۆسترۆنی دەست نەکەوێ با یاریزان 100 دۆلار با بە پاکەتێ تێستۆسترۆن بە دوو ڕەچەتەی پزیشک هەمووی گیانی دەردی کابراڵێ ببێ بە ئەوەی تا ڕۆحی ئەکێشن ئینجا شتێکی دەست بکەوێ تەبعەن بەو شێوازە خەڵک دەستی پێی ناگا بەڵام ئێستا حورمەتم هەیە چۆن لە هەر سەیدەلەیەک فڵچەیەکی دان و مەعجونێکی دانە کڕی ئاوا ئیعتیادی بڵێ پاکەتێ تێستۆسترۆن و پاکەتێ nandrolone ی ئێرامی بەرێ بۆ دەکاتە زەرفێکەوە بە پارەکەش تەسلیمی ئەوە کەی ئیدی ئەمە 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 جۆرێک نییە لە بەربڵاوی کردن جۆرێک نییە لە لەوەی کە شتەکە بۆ خەڵک ئاسان بکرێ تۆرە با خەڵک دەستی پێی نەگا بە ڕەچەتەی دکتۆر بدرێ بەو شێوازە و quality ەکەی باش بێ سعرەکەی بەرز بکرێتەوە من پێت ئەڵێم 50% بۆ 60% ئەو موشکیلەیە حەل ئەبێ. زۆر باشە خاتوو سەنا ئەمەوێ پرسیارێ لە جەنابتان بکەم بە ئاسانی ئەتوانرێت هەر کەسێک بیەوێ ببێ بە ڕاهێنەر؟ خۆی لەم وڵاتەمە بەداخەوە هەر کەس هەڵەسێ ساڵێک یاریەکە سبحان اللە ئێستا ڕاهێنەر. 20 کیلۆ لە کێشی دائەبەزێنێ و تۆزێ ماسولکە دروست ئەکا و ئەبێ بە ڕاهێنەر؟ بەڕاستی یانی دەورەکانی لەشجوانی لەگەڵ ڕێزم یەکێتی لەشجوانی ئیشی زۆر باشیان کردووە یانی دەورەکانیان باشە بەڵام بەداخەوە یانی ئەبوایە شتەکەیان تۆزێ قورستر بکردایە بۆی کە ببی بە ڕاهێنەر چونکە ماقول نییە تۆش 20 کیلۆ دەردی خۆت ئەڵێی دائەبەزێنی تۆ بی بە ڕاهێنەر بەڵێ بوون بە ڕاهێنەر لەم وڵاتەی ئێمەیا زۆر ئاسانە. زۆر ئاسانە بوون بە ڕاهێنەر. ئەمە خۆ دواتر چ زیانێک ئەگەیەنێ بەو کەسەی کە لە لای ڕاهێنەرێکی لەو جۆرە یاری ئەکات ئەیەوێ کێشی دابەزێنێ ئەیەوێ کێشی زیاد کا چوزانم هەر هەر بابەتێکی تر لەو جۆرە. زیانی زۆرە بە تایبەتی بۆ پیاوان دەردی مامۆستا باسی کرد هەر کەس هەڵەسێ دوو ساڵ یاریە کات و هۆڕمۆن بەکارەهێنێت یەکسەر ئەبێ بە مامۆستا و شەهادەیەکی ئەمە ئەیە و ئەمە بیەمە سیە ئەمە ڕاهێنەرە و چوار یاریزان لە ژێر دەستیا دەردی و تێژە حاڵەتی کۆماوە یانە چ دەیان حاڵەتی کە کە لە خەستخانەکانا ئەیبینی وە لە ئافرەتانیشا یانی ئێمە ڕاهێنەر هەبوو بە شەش مانگ یاری کردوە بووە بە ڕاهێنەر یانی ئافرەتە بۆ توشی فەقەرات بووە لە ژێر دەستیا باشە دەماری پشتێ یانی من خۆ خاتوون هەبووە نزیک بووە لە خۆمانەوە دە وەرەقەی یاوە بە عەمەلیاتی پشتیا لە وڵاتی ئێران لە قاعەیەکا یانی ڕاهێنەرێکی نەشارەزا بەبێ هیچ زانیاریەک بۆ بە ڕاهێنەر و ئەو خاتوونەی سەقەت کردوە بە دەیان حاڵەتی وامان هەیە لە ئافرەت و لە پیاویشا. باشە ئەگەر کەسێک بیەوێ کێشی دابەزێنێ چی بکا باشە؟ بەڵێ خۆی ئەتوانێت سەرەتا یانی بەبێ هیچ دەرمانێک دەست پێ بکات باشە کەی گەشتە و حاڵەتێک کە ئیتر چەورەکانی ئەوەستێ لەوەی کە دابەزێت مەسەلەن هەیە دوای پێنج مانگ ئەوەستێ لە دابەزاندن ئەو کاتە ئەتوانێ fat burner بەکار بێنێ ئەتوانێ پرۆتین و تەواوکەر و L-carnitine ەکان بەکار بێنێ بەپێی لەشی خۆی و بەپێی وتی ڕاهێنەرەکەی خۆی. ئەمان نەبێ پزیشک بینوسێ یان بە ڕێنمایی ڕاهێنەرەکە ئەتوانێ بەکاری بێنێ. کێشەی نیە توانێ ڕاهێنەر بەکاری بێنێ بۆی یانی ئەتوانێ لە ژێر ڕێنمای ڕاهێنەرەکەیە تاوکەر و ڕجیم و خواردنەکانی هەمووی لە ژێر ڕێنمای ڕاهێنەرەکەی خۆیان وەربگرێت کێشەی نابێت. باشە یانی کاک دکتۆر ئاماژەی بە خاڵێک کرد ئەڵێ خانم هەیە یانی ئافرەت هەیە هاتۆتە لام بەهۆی بەکارهێنانی جۆرێک لە پرۆتینەکانەوە یا تاوکەرەکانەوانێ یانی خەسڵەتی نێرینەی بۆ زیاد بووە ئەڵێ قژی ڕووتاوەتەوە سنگی تەخت بووە، ڕەنگە دەنگی گڕ بووبێت، ئێوە چۆن ئەوێرن ڕێنمایی خەڵک بکەن ئەوانە بەکار بێنێ؟ زۆر زۆر ڕاستە خۆی تەواوکەر وتمان زیانێکی ئەوتۆی نییە مەعادا گەر تەواوکەرەکە لە ژێر quality control ات دەرنەچێ یان باش نەبێت ئەگینا کێشەی نییە بەڵام هۆڕمۆنەکان بە عام بۆ ئافرەت یانی ئەگەر بۆ پیاو جارێک و دوو جار خراپ بێ بۆ ئافرەت دە جار خراپترە چونکە ئافرەتان یانی زۆر ناسکترە لەشی ئافرەت فیسۆلۆژی وا دروست بووە کە زۆر ناسکترە لە پیاو هۆرمۆنەکانی لەشی یانی تێک بچێت بە ئەستەم یەتەوە شوێنی خۆی یانی توشی نەزۆکی ئەکات توشی تێکچوونی قژ پێست دروست بوونی زیپکە یان شێرپەنجەی مەمک یانی ئەمانە زۆر زۆر باوە گەر ئافرەت بێ خۆشبەختانە لە وڵاتی ئێمە کەم بەکارێ بۆ ئافرەت بەڵام یانی لە چاو ساڵانە زیاتر بووە. بەڵام ئەبینم ئێستا بە دیاریکراوی لە social media یانی خانمانێکیش دەرەکەون کە زۆر برەو ئەدەن بە دروستکردنی ماسولکە و. ڕاستە. لە وڵاتی ئێمە ڕاستە حاڵەتە بەڵام نەبوو بە دیاردێک یانی یەکجار قوڵ بڵێی هۆڕمۆن زۆر زۆر بەکاریان ئەتوانم بڵێم کەم کەم بەکاریان تا ئێستەش ناو ئافرەتە هەر کەمینەیە. زۆر باشە دکتۆر گفتگۆکەمان بەرەو کۆتایی ئەچێ من ئەمەوێ دوا سەرنجی خۆتمان پێ بڵێی لەم بەرنامەیە شتێک کە ئێمە باسمان نەکردبێ و گرنگە بە خەڵک بیڵێیت. تەبعەن دەست خۆشی ئەکەم لە مامۆستا زرنگ و لە دادە زۆر سوپاسیان ئەکەم بۆ ئەو زانیاریانەی کە یایان. تەبعەن موهیمترین شت ئەوەیە کە وەرزش لە عالەما لە جیهانا بەکار دێ وەکو چارەسەر. WHO لەگەڵ ئەمریکا و وڵاتە پێشکەوتووەکانی وەکو یابان و ئەمە وەکو ئەوروپا بەکاری دێن وەکو چارەسەر وەکو ڕاگری ڕێگریکردنیش لە نەخۆشی. زۆربەی هۆکە هۆکاری زۆربەی نەخۆشیەکانی سەردەمێ سەر ئەو نەخۆشی سەردەمیانە ئەیبەنەوە بۆ نەبوونی وەرزشکردن لەبەرئەوە ڕێنمایی هەیە کە هەفتانە 300 دەقە. Aerobics لەگەڵ دوو ڕۆژ بەلایەنی کەمەوە یاری ئاسن بکرێ. شتێکی زۆر گونجاوە زۆر باشە زیا لە هەشت نوع سەڕەتان دوور تەخاتەوە وەرزش هەشت نوع سەڕەتانی گشتی. کۆڵۆن ئیتر دە نوع کۆڵۆن بەس بەلانی کەمەوە هەیە سیەکان چەند نوعێکی تر هەیە مێشک چەند نوعێکی هەیە پرۆستات ئاماهی بەڵام لە هەمان کاتیشا تۆ ناتوانی یەک حەقیقەت هەیە کە ئینکاری کەی کە خۆتی لێ گێلکەی کە ئەویش هۆڕمۆن بۆ لەشجوانی بەکار دێ. بەڵام باشترین ڕێگە ئەوەیە کە سانسۆرێکی بخرێتە سەر لە ڕێنمایی بە ڕێنمایی دەرنەچی باشە چونکە بتەیە نەتەیە چەقۆ ئەتوانی سلاح ذو حدینە بە دوو لا بەکاری بێنی هەم بۆ خێر هەم بۆ خراپە ئەویش هەمان شت ئەتوانی بۆ چاکە بەکاری بێنی توانی بۆ خراپەش کاکە با زەرەر نەین لەم جیلە تا هاتووە لەم نەوە تازەی کە هەیە با لەشیان جوانە بێ بەس دوایی مێشکیان تێک نەچێت چونکە بۆنمونە یەکێ لە کێشەکانی کە هەیە لەسەر تێستۆستیرۆن ئەوەیە کە پێوترێ withdrawal symptom دروستەکە کە چییە؟ ئەم کەسە خۆی mood ی تەواوە ینی بڵین مرتاحە بێ کە بەکارێنێ بەس دوای ئەوەی کە وازی لێنێ دوای cycle ەکە تەوا بێت چییە؟ شەڕنگێزە شەڕەکە خەوی تێکە چێ حەزەکە خۆی بکوژێ تووشی depression ە بێ تووشی کابا بێ مەجموعێشتە تۆ کاکە گیان وەکو هەر ڕێگری ناڵێم من ناتوانم ڕێگری لێ بکەم سەراحەتەن بەڵام ئەبێ چارەسەری ئەم شتانە بکرێت کە لەگەڵ یایەتی لە ئەسڵیشا ئەبێ ڕێنمایی بدرێ. بە پێی ڕێنمایی بەکار ئەبێ ڕێنمایی داندرێ چونکە تۆ شتێکە حاشا هەڵنەگرە بەکار دێ. کاک زرنگ جەنابیشتان ئەگەر هەر قسەیەکتان مابێت سپاستان ئەکەم. قسەی ئەوەڵ و ئەخیرمان لە وا بۆ 17 ساڵە چێ لە خولی دادوەری و ڕاهێنەرەکانە لە هەموو خولەکانە کە برای خۆت لە مەسەلەی ketogenic diet و supplementation و nutrition و PSMF و intermittent fasting و ئەمانەیە کە ئەو زیاتر من اختصاصەکەم ئەوانەیە هەموو جارێ بە ڕاهێنەر بەرێزەکانم وتوانی ئەوە نزیکی 17 ساڵ ئەتوانم بڵێم زیاد لە چەند هەزارێک ڕاهێنەر لە هەردوو با با بڵێین zone ی خۆمان و zone ی ئەولا و حەتا بە حکومەتی عێراقیشتەوە تکام لێکردوون کە بەدوای زانیاریا بگەڕێن بە چەند محازەرەیەک و بە شەهادەیەکی C و B و A تۆ نابی بە ڕاهێنەر. هیوام وایە ڕاهێنەرەکان ئەو کەسانەی کە ئەم مەوادانە ئەیەن بە یاریزانەکانیان چەند خاڵێک هەیە بە نەزەری ئیعتیباری وەریگرن. تکایان لێکەم چەند جاریش لە هەموو خولەکانا پێمان وتوون لە چەندین چاوپێکەوتنی ئەم کەناڵەی جەنابیشتان ئەم قسانەمان هەر کردووەتەوە هەر ڕاهێنەرێک کە supplement ئەیا بە یاریزانەکانی تەمەنی یاریزانەکە، باڵای، کێشی، ڕەگەزەکەی، جگەرە و مەشروب و نێرگەلە ئەخوا. لە تەمەنی چەنەوە توانێ بەکاری بێنێ؟ ئێستا پێت ئەڵێم ئاخر ناڵێم مەجموعەیەکی زۆر ئەم ستانداردانە هەیە کە لە هەنێک لەم تەواوکەرانە لە 18 فەما فەوقە هەیە لە 22 بۆ 26 هەیە لە سی ساڵەکان بەرەو سەرەوەیە دروستە ئەو ڕاهێنەرە بەڵێ شەرعەن تۆ ڕێپێدراوی قازانج وەرگری ئیش بکەی بەڵام حساب بۆ تەندروستی خەڵکیش بکە وەکو وتمان تەمەن باڵا ڕەگەز هیچ نەخۆشیێکی درێژخایەنی هەیە یان نیەتی و هەروەها جگەرە و مەشروب نێرگەلاخوا بە چ مەبەستێک تەواوکەر بەکارئەهێنێ؟ ئەمە ئەگەر ویژدان هەبوو. ئەگەر ویژدان هەبوو ئەم ڕاهێنەرە ئەم کەسە بەم ستانداردانە ئەمانە بە بایریزان من پێت ئەگەر ئەڵێم. ویژدانیش نەبوو گرنگە حکومەت بە یاسا ڕێکی بخا. تەواوە لەو کاتەیا کە یاریزانێک زەرەری بەرەکەوێ ڕاهێنەرێک کەسێک دوکاندارێک شتێک ئەیا بە کەسێک وا دەرناچێ با وای دابنین side effect ی هەیە ئەتوانێ داوای مافی یاسایی خۆی کا یانی زۆرمان بینیوە حەز ناکەم بچمە ئەوە چکە من خۆم وەکیلی یەکێک لەم شەریکانەم شت ئەیم بە خەڵک بەڵام شتی ترمان زۆر بینیوە ئەمە خاڵێکی زۆر گرنگ خاڵی دومینیشیان وەرزشکار یاریزانی قاعەکانە ئافرەتە پیاوە هەچ کەسێکە شت لە هەچ کەسێک وەرەگری با کەسەکە ئەهلی ئیشەکە بێ شت لە هەر کەسێک وەرەگری ڕێنمایی تەواوی لێ وەربگرە نەک هەر ئاوا سەر زارەکی ئەڵێ کاکە ئەو ئایزۆکەتە ڕۆژی دوو جار بیخۆ ئێدی پێ بڵێ چۆن بیگیرێتەوە چەند بگرێتەوە و کۆتا تری کۆتای خاڵی تریشیان مەسەلەی هۆرمۆنەکان و peptide ەکان و growth hormone ە وەکو کاک دکتۆر فەرمووی. بە کۆی گشتی بە بازنەکە منیش لەگەڵیان نیم چونکە ئەزانین کە side effect ی موستەقبەلی هەیە و 25 ساڵە ئەمە ئیشمە خەڵکم زۆر بینیوە کە مەشاکیلی بۆ دروست بووە بەڵام کە واقعیش هاتە پێشەوە تۆ ناچاری تەعامولی لەگەڵا بکەی لەم حاڵەتەیا ئەم جادەی 60 مەتری خۆمان زۆر خەڵک هەیە لە 80 و 90 ساڵ لێ خوڕێ هەچەنە حکومەت پێ دەڵێ 60 بڕۆ بەڵام حکومەت یاساکەی یاویتە تێ بەس تۆ یاساکە پێشێلەکەی ئیدی منیش پێت ئەڵێم ئەم شتانە غەڵەتن نابێ وابێ بەڵام ناچاریشی لەگەڵیا خۆزگە چەند ڕێنماییەک و چەند یاسایەک هەبوایە شتەکانی تەحدید کردایە symmetric ی بکردایە بۆی خەڵک توشی کێشە نەبێ. هیوادارین لە دوای ئەم بەرنامەیە گۆڕانکاری بەسەر شێوازی بەکارهێنانی هەم هۆرمۆنەکان هەم تەواوکەرە خۆراکیەکانیش بدرێ، حکومەتیش زیاتر تیشک بخاتە سەر هێنان و هاوردەکردن و چۆنێتی فرۆشتنی ئەم جۆران لە تەواوکەری خۆراکی و لە هۆرمۆن. سوپاسی ئێوە ئەکەم کە لێرە لەگەڵمان ئامادەبوون. سوپاس بۆ میوانەکانی دیکەشم کە ئازیەتیان کێشا و هاتن لێرە ئامادەبوون. سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون. هیوادارم بۆ لەمەودوا هەر یاریزانێک، هەر گەنجێک ئەیەوێت جەستە و لاشەی رێک بکا و توانای جەستەیی بۆ خۆی دروست بکا، وەک میوانەکانم ئاماژەیان پێکرد، راوێژ بە پزیشک بکا چۆن ئەم دەرمانانە بەکاربهێنێ کە پزیشک خۆی. یەکەم قسەی ئەوە بوو وتی من لەگەڵ یانیم لە ڕووی تەندروستیەوە. کاک زرینگیش کە خۆی مامۆستای ڕاهێنەرە و خاتوو سەناش کە بە هەمان شێوە پرس بە کەسانی شارەزا و بە کەسانی پسپۆر بکەن لەو بوارەیە. بە هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان خواتان لەگەڵ.